نکولی ناکرێ لەوەی قەیرانەکانی نێوان بەغدا و هەولێر دەکرێت لە ژمارەی ڕەهەندی جیاوازەوە خوێندنەوەیان بۆ بکرێت کە ژمارەی فاکتەر هەر یەکەیان بە ئەندازەی خۆی کاریگەری هەیە لەسەر تەواوی دۆسیەکان یەکێک لەوانە دۆسیەی نەوتە. ڕەبین فەتاح نووسەر و ڕۆژنامەوان خاوەنی کتێبی نەوت و خەڵک میوانی کورد کۆنێکشنە. کاگرەبین سپاس بۆ ئامادە بوونت. زۆر جار ئێمە ئەومان بەرجۆ دەکەوێت دەگوترێ ئەگەر بێت و کێشەی نەوت لە نێوان کورد و حکوومەتی نێوەندی عێراقدا چارەسەر بکرێ کێشەکانی تریش خۆیان چارەسەر دەبن. پرسیارەکەم بەڕاستی ئەوەیە لەم ڕووداوانەی ئەم دواییەدا لە پاش ڕفراندۆمەکە فاکت تا چەندێک نەوت بوو بە فاکتەرێکی سەرەکی لەو شەڕانەدا. دەست خۆش بم پرسیارەکە پرسیارێکی زۆر گرنگە ناتوانین بڵێن تەوەرێکی گرنگەوە کرێ لە چەند ڕانگەیەکەوە ئێمە ئەو ڕووداوانەی کە ڕوودەدەن یا ڕوویاندا و خودی پێشهاتەکانیش ببەستینەوە بە کەرتی نەوتەوە. ئێمە لە عێراق وەک کورت لە بنەڕەتدا کێشەی خاکمان هەیە، بەڵام لە دوای 2023 دەستوری عێراق مشکلەی دابەشکردنی دەسەڵاتەکان و دابەشکردنی داهاتمان بۆ دروست دەبێت. یەک لەو کەرتانەی کە ئیشکالەتەکەی پێوەست بە داهات مشکلەی تێدا دروست دەبێت کەرتی وزەیە لە نێوان عێراق و هەرێمی کورسانەوە. دیارە لە دوای نووسینەوەی دەستورەوە حکومەتی عێراق و هەرێمی کورسان یا لایەنەکانی ناوخۆی عێراق و کورسان نەگەیشتنە ڕێککەوتنێکی بنچینەی بۆ دەرکردنی یاسای نەوت و گاز لە عێراق، و ئەمەش بۆ هۆی ئەوەی کە کۆمەڵێک کێشەی لابەلا ڕوو بدەن. کۆمەڵێک ڕێککەوتنی کاتی و با بڵێن لاوەچی لە نێوان هەردوو حکومەت کرا بۆ ئیدارەدانی نەوت، یا زۆرێک لە ڕێککەوتن لە ئاراستەکردنی کەرتی نەوت، بەڵام ئەو ڕێککەوتنانە وەکو گوتم ڕێککەوتنی کاتی و ڕێککەوتنی لاوەچی بوون، هیچ کاتێک ڕێککەوتنێکی بنچینەی نەبوون. ئەوەی پەیوەندی بە نەوتەوە هەبێت من دەمەوێت لە دوو خاڵەوە ئاماژەی بۆ بکەم، یا لە دوو گۆشەنیگاوە. یەک لەوانە ئەوەیە کە بەڕاستی لە دوای هاتنی داعش و پێشڕەویەکانی هەم هێزەکانی پێشمەرگە بۆ ناوچەکانی کوردستان، هەم پێشڕەویەکانی سوپا و تا کۆتایی هاتنی شەڕی داعش، یەکێک لە هۆکارە ئەساسیەکان کە هەموو ئەو پێشڕەویانی ئاستی قەبارەی پێشڕەویەکانی دیاری دەکردی بەنسبەت پێشمەرگە یا بەنسبەت سوپا بەرامبەر بە داعش، بۆ خۆی یەکێک لە پێشڕەویەکان پەیوەندی هەیە بە ناوچەکانی نەوتیەوە، دەستگرتن لەسەر ناوچەکانی نەوتەوە. لە دوای ئەوە حاڵەتێک کە ڕوو ئەدا من زۆر گرنگە هەڵوەستەی لەسەر بکەین بەڕاستی ئەوەی کە ئێستا ئەو قەیرانە گەورەی لە هەرێمی کورسانە ڕوو ئەدات، هەر تەنها مەسەلەی پاشەکشەکردنی هێزەکانی پێشمەرگە نیە لە بەرەکانی شەڕا، تەنازولکردنی حکومەتی هەرێم و دەسەڵاتی سیاسی کوردستانە لە بەرامبەر داواکاریەکانی عێراق و ئێران و تورکیا تەنازول کراوە، ناوی کە هێزی پێشمەرگە لە محورێکی شەڕا پاشەکشەکردنی. یعنی حکومەتی هەرێمی کوردستان دەتوانێت چی بکات؟ ئەزانی چۆن حاڵەتەکە، ئەمە من پەیوەندی بە نەوتەوە هەیە. من پێم وایە ئەم فشارە یەکەم زار لە ئاستی تورکیاوە دروست دەبێت، کاتێک کە تورکیا دەروازەکانی بەڕووی حکومەتی هەرێمی کورسان دەرگاکانی داخات و حکومەتی هەرێمی کورسان شەمو هێلکەکانی خۆی خستۆتە سەبەتەی تورکیاوە، و تورکیا دەزەگرێت بەسەر داهاتی نەوتی هەرێمی کوردستان. دوای تورکیا زەمینە خۆش ئەکرێت بۆ فشارەکانی عێراق و ئێران بەسەر هەرێمی کوردستانەوە. بەڵام ئەوەی کە گورزی ئەساسی بەر هەرێمی کورسانەدا تورکیایە. دوای تورکیا زەمینە خۆش ئەکرێت بۆ عێراق کە بتوانێت فشارەکانی لەسەر هەرێمی کورسان تەدبیق بکا، ئەوەی کە تا ئێستا حکومەتی عێراقی نەیتوانێت هەموو فشارێک لەسەر حکومەتی هەرێمی کورسان دابنێت، لەبەر ئەوە بکە تا ئێستا تورکیا دەرگای بەڕووی هەرێمی کورسان دانەخست بوو. ئەگەر یارمەتیم بێ، چونکە کاتمان زۆر کەمە کاگرێبین، لە ساڵی 2003 بەدواوە کورد باس لەوە دەکات لە عێراقدا کە ستراتیژیەتێکی تایبەت بە نەوتی هەیە. بە کورتی پێم بڵێ هەڵسەنگاندنی بۆ ئەو ستراتیژیەتە چییە؟ ئەمە ستراتیژیەتێکمان بۆ نەوت و گاز نیە لە هەرێمی کورسانە بەداخەوە. تەنها یاسایەکمان هەیە کە چوارچێوەی گشتی ئیدارەدانی کەرتی نەوت دیاری ئەکات. بەداخەوە ئێمە سیاسەت و ستراتیژیەتێکمان بۆ کەرتی نەوت نییە. ئەوش کە وەکو لێککەوتە لەم پرۆسەیە لە نەبوونی بەرنامە و ستراتیژیەت کەوتۆتەوە، تێبینی ئەکەن کە کەرتی نەوت نەگنەی توانی کە ژێرخانێکی ئابووری بۆ هەرێمی کورسان دروست بکا، و نەشی توانی ئەو بانگەشەیە با بڵێن تەدبیق بکا کە لەلایەن دەسەڵاتداران سیاسی هەرێمی کورسانەوە بۆ یەکرەکە لە ڕێگای نەوتەوە. ئێمە لە خەریکی دروستکردنی پەیوەندی لە ئاستی کۆمەلگای نێودەوڵەتی وڵاتانی ناوچەکە ئەم دوو بانگەشە بەتاڵ بوون، و یەکێک لەو مەترسیانەش کە نەوت دروستی کرد کلێنی متمانەی کردە خەندەق لە نێوان خەڵک و دەسەڵاتی سیاسی کوردستانە. بەستا بەهۆی سیاسەتی نەوتەوە خەڵکی هەرێمی کورسان تەواو بێ متمانە بوو بەرامبەر بە حکومەتی هەرێمی کورسان، بەڕادەیە کە ڕەفزی ئەم حکومەتە ئەکاتەوە هانە بۆ بەغدا باتەوە، بەغدا کە تۆی ئەنفال و جینۆساید کردووە. ئەزانی ئەمە خۆی لە خۆدا کارەساتێکی گەورەیە ئەبێت هەڵوەستەی لەسەر بکرێت. تۆ بە مانایەکی تر ئەوە بە من دەڵێی کێشەکان لە نێوان بەغدا و هەولێردا لەسەر دۆسیەی نەوت هەر تەنها
هنرده کردنی نود نیه بتنیا بلکو شتیتریشه زیادترم پیبله بله از آنی چونه مسئله هنرده کردنی نود تنها پروسه کل پروسه کنی نوتی اما لسرتای دوی 2003 کاته که وزارت سامانه سرشتکان پیکات هر با زانیر تنبر لوی وزارت سامانه سرشتکان پیک بید اما لهر دو اداره هلور سلیمانی حفت گریبستی نوتی للیان هر دو اداره امزا کرابون چوار لگریبست نوتی کن و تا سال 2006 علم چار لگریبست نوتی کن لاداره سلیمانی سه لگریبست نوتی کن لاداره هولیر للیان چن کمپانیای لگل چن کمپانیای که بچوک امزا کرابون که باشه گله مشکل این است دروز زمان پیوندی با گریبستان و هیا چون تو کاملا کمپانی بچوکت هنا او کمپانی بچوکان نه تو این ولامی هر بردوخی که نخواز راو بدن و اوی کرود ده حالا تا کشور رهندی که دیگه که استم لپسیاری کم باسی بکم و کو ولام بابلین از آنی اوی که است رو ده پیوندی هی بزرگ لزور کم به ململانی که بر چه کمپانی گورکانی نود بود از بسرا گرتنی نوتو گازی هریم کردستان یا نوتو کردستان یکان حالی که یک زار گوره که حکومت هریم کردستان کردی لی اداره دانی سالا که کنی نوتی هنانا پیشوی کامل کمپانیای گمانایی و بچوگ بون او کمپانیانا کمپانیای کسایتی حزبی کام بون کمپانیای شخص بون یا هی حزب بون بدیاری کراوی بلا هم کمپانیای نیو دولتی نبون یعنی بونمونه با من نمونه یکی واضح دبو بین موا ایستا یک گلو مترسیانی که به نسبت کرکوگ رو داد که بتوایی مترسی داره و وک پیوز حلوستی نکراوی تصاری اگر لحالت که حکومت عراق بیوی برکوتن گیشتو بید لگل بریتانیا کن بیوی کمپانیای بی پی بینه تر کرکوگ تا صد سال دیگهش کرد نتوانی بر باتو کرکوگ اما هیچ گمانی که تدانی لبروی هم من از این کمپانی نو دولتی کن لوبی کی گوری هم پیه کرد و دسالاتی کی گوری هم هیلا بلا هم امال دوی 2004 دو چی من بردو با کرکوگ اما کمپانی ایک من بردو با کرکوگ بناوی کارگروپ که تا ایسا با خلقی کردستان رو نی هم کمپانی های هیشه کمپانی های که بیانی ها خوامالی بله زور زور سپاس دکم با آمده بونه سپاس بایده در فکر سپاس دکم